ئەمساڵیش گەیشتینەوە بە وەرزی سەرما، لوتکە چیاکانی باڵەکایەتی سپیپۆش بوون و پلەکانی گەرماش دابەزین. لێرەوە هاوڵاتیان خەمیان دابینکردنی نەوتە، لەو دۆخە داراییە سەختەی هەرێمیشدا یەک بەرمیل نەوت لە بازاڕەکان گەیشتۆتە 185 هەزار دینار. ئەو نەوتەی حکومەتیش کە بڕیارە بە هاوڵاتیانی بدات و وەک دەستکەوت باسی دەکات، بۆ هەر 200 لیترێک 105 هەزار دینار لە هاوڵاتیان وەردەگرێت. سەرەڕای دەستپێکردنی وەرزی سەرما، بەڵام حکومەت تا ئێستا بێباکە لە دابەشکردنی نەوت، کە بڕیاری دابەشکردنی نەوتیشی دایە تەنها ئەوە چەند ساڵێکە ساڵانە تەنها یەک بەرمیل نەوت دابەشەکە ئەویش بە سعرێکی زۆر گران کە جیاوازیشی زۆر کەمی هەیە لەگەڵ نرخی بازاڕ. ئێمە جگە لەوەی کە داواکارین نرخی نەوتی حکومی دابەزی لە پاڵ ئەوەشدا پێویستە حکومەت بیر لەوە بکاتەوە نرخی نەوتی بازرگانیش دابەزێنێت. ساڵانە حکومەت تەنها بەرمیلێک نەوت بە نرخێکی گران بە هاوڵاتیان دەدات کە تەنها بەشی چەند ڕۆژێکی ناوچە ساردەکان دەکات، ئەمەش وایکردووە هاوڵاتیان بیر لە جێگرەوەی نەوت بکەن و بەشێکیان پەنا ببەنە بەر داربڕین، کە ئەمەش زیانی زۆر بەر ژینگەی ناوچەکە دەگەیەنێت. بەهۆی دواکەوتنی نەوت و بەهۆی مووچەی دواکەوتنی مووچە و نەبوونی مووچە خەڵکێکی زۆر پەنا باتە بەر بڕینی دار و شتووە و هەروەها حکوومەت هەرێم ئێستا هاتووە بڵێن نەوتی ماڵان داباشەکە کە نەوتەکە ڕێژەیەکی زۆر زۆر کەمە و بەرمیلێکیش نیە 200 لترە بۆیە ئەمە پێم وایە حکوومەتی هەرێم باردۆخی ژیانی خەڵکی لەبەر چاو نەگرتووە. خەڵکیش بە تەما بەرمیلە نەفتەکی پێک نایەت ئەتوزستانە شوێنێکی ساردێرە بەفراویە کارەبانیە ناچارە بەس نەفتی بەکاربینی ئەگەر نەفتیش هەر بەرمیلێک بی خەڵک بە بەڕا ناگا بە ناچاری دەبی دار و شتوالە ببڕیتەوە داریش ببڕیتەوە زەرەر بە چیاکان و دار و دار و دار و شتی کوردستان دەگەیەنێت. دوای 32 ساڵ لە حوکمڕانی دەسەڵاتدارانی هەرێم نەیانتوانیوە چارەسەری قەیرانی سوتەمەنی بکەن بۆ چەند مانگێکی زستان، هەر کە زستان دادێت کێشەی سوتەمەنی سەر هەڵدەداتەوە، ئەمەش جۆرێکە لە بێباکی بەرپرسان بەرامبەر هاوڵاتیان، لە کاتێکدا دۆخی ژیانی بەرپرسان و کەسانی نزیکیان تەواو پێچەوانەی ژیانی ئاسایی هاوڵاتیانە و لەو پەڕی خۆشگوزەرانیدان و ئاو و کارەبا و خزمەتگوزارییەکانیان 24 کاتژمێر دابین کراوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری باڵەکایەتی.